ساڵیە باران کەمترە لە نۆرمال تەنها دوو مەوسممان نەبێ مەوسمی هەردوو وەرزی 1970 هەتا 1976 ئەو دوو وەرزە بە سەرڕای ئەوەی لانی نابوو باشیش بوو بەڵام وەرزەکانی تر هەمووی لە خوار بۆ ئێمە پێشبینیمان دەکرد کە بەڵام ڕاستی ئێمە هەمومان بخۆم و کەشناسەکان تەسەوڕمان نەکرد بەو جۆرە بێ وشکە ساڵێکە بەو جۆرە بێزە بێ ئەمەش دەگەڕێتەوە بۆ هۆکاری گۆڕانی کەشوهەوا گۆڕانی کەشوهاوای کردووە لەمە دووار لەوانی ئێمە بارانی لە نۆرمال زیاترمان هەبێ هەر بۆ زانیاری بەڕێستان زیاترین باران لە کۆن نەبووە لە بەو نێزیکانە بۆ ساڵی 1970 ئەو مەقسەدم 2010 بۆ 2009 ئەو مەوسمە زیاترین باران باری لە هەرێم لە هەولێر گەشتە 850 ملیم بۆ زانیارتان ئەم ساڵ هەولێر نزیک سەدان نەگەشتۆتە سەد کەواتە ساڵی 2010 مەوسمی 2010 هەژار بەقەت ئێستا باران باری بوو بۆی ئێمە پێویستە ئەو ساڵانێک کە بارانمان زۆرە ئاوەکە گلدەینەوە بەدەیان و بەسەدان بەنداوی بچووک و مامناون دروست بکەین بۆی ئیسیفادە لێ بکەین لەو ساڵانێکە بارانمان کەمە وەکو گوتم گۆڕانی کەشوهەوا لێ دەکات لەوانەیە لەمە دووە وشکە ساڵی بەهێزمان هەبێ وەکو ئێستا لەوانەیە بارانی باششمان هەبێ وەکو 2010 بەڵام وشکە ساڵی شتێکنی ئێمە تازە ڕوویدابێ لە پەنجەکان لە چلەکان لە شەستەکان لە 1970 لە 2000کان لە 99 هەتا 2001 ساڵی لە داویەک وشکە ساڵیمان هەبوو لە 2000 هەتا 2002 دیسانەکە سێ ساڵی وشکە ساڵیمان لە دوێک هەبوو کەواتە سووری کەشوهەوای ئاساییە وشکە ساڵی بەڵام گۆڕانی کەشوهەوای لێ کردیە هەم بارانە زۆرەکەش زیاتر بێ هەم وشکە ساڵی کەش بەهێزتر بێ ئەبی خۆمانی بۆ ئامادە بکەین دەستخۆش بێت هەڤی میوانەکەم بێگومان زانیاری باشی خستە ڕوو بەڵام ڕەنگە بۆ بەشێکی جوتیاران زانیاریەکان و قسەکانی ئەو بەدڵی بەشێک لە جوتیارەکان نەبێت وەکو باسیشی کرد کە ئەم ساڵ وشکە ساڵیەکی تۆند ڕووی لە هەرێمی کوردستان کردووە و بە تایبەتی لە سنووری پارێزگای هەولێر و پارێزگای دۆهۆکی گرتوۆتەوە وشکە ساڵەکە بێگومان لە پێشووتریش وەکو باسم کرد وەزارەتی کشتتوکاڵ سەرقاڵی ئامادەکردنی راپۆرتێکە بە نووسرا و داوای لە سەرجەم بەڕێبەرایەتی کشتتوکاڵەکانی پارێزگاکان کردو بۆی راپۆرتێک لەبارەی وشکە ساڵی سنووری پارێزگاکان ئامادە بکەن و دواتر وەزارەتی کشتتوکاڵ بە فەرمی بابەتی وشکە ساڵی ڕادەگەینێت و زیانەکانیش ڕادەگەینێت.